بەرهەمدارانی خۆشەویستی کۆمارتیوی ئەو کاتتان باش بەڕێزان خۆشحاڵین لە بەرنمەیە کتری پرسی کورد و ڕێگا هەلی ممکن بێوەی خۆشەوی شاربینەوە بەڕێزان بە پێویستمزانی لە بەرنامی ئەمجارەماندا سەبارەت بۆ ڕێککەوتنی بڵین حیزبی دیموکراتی کوردستانی ئێران و هەروەها کۆمەڵەی زەحمەت کێشان وەکو بابەت لەو بەرنامەیەدا لە خزمەت بەڕێز چالاکوانی مەدەنی و بواری فەرهەنگی بەڕێز ئاگری ئیسماعیلزادە داین لە باشووری کوردستان واتە شاری هەولێر بەڕێز کاک ئاگری ئیسماعیلزادە ئەو کاتت باش هیچ کاتێکتان باش زۆر سپاس کاک ئاگری ئەگەر وتەیە کتەیە فەرم و ئەگینە باوسینە سەر پرسیارەکان سەرەتا پێم خۆشە پیرۆزبایی ئەم ڕێککەوتنە لە نێوان دوو هێزی کوردستانی یا لە خەڵکی کوردستان و لە هەموو لایەنگران و ئەندامانی ئەو دوو حیزبە بکەم و هیوادارم سەرەتایەک بێ بۆ ساسکبوون و شکلگرتنی بەرەیەکی گەورەتر و بە پێستر و بەتواناتر لە لایەنە سیاسەکانی کوردستان بەڵێ کاک ئاگری من دەمەوێت دیارە بڵین ئەو ڕێککەوتنە مایەی دڵخۆشیە یعنی بەلای زۆر لە کۆمەڵانی خەڵکی کوردستان بەهەرحاڵ کۆمەڵێک ڕەخنە و تێبینیش لەسەری هەیە بڵین لەلایەن هێزەکانی ڕۆژهەڵاتەوە و هەروەها کۆمەڵێک بە توند و تیژی یعنی بڵین واتە بەرەی فارس مەبەستم لە ئۆپۆزیسیۆنی فارسە کە بەخۆ دەزانین لەسەر تۆڕی کۆمەڵایەتی ئینتەرنێت لە ڕێگای فەیسبووکەوە یاخود بڵین لە ڕێگای کانالەکانی ڕاگەیاننیانەوە بە شێوەیەکی زۆر توند و هەتا یەکێ لەو کەسایەتی ئەوانە کە باس لەوە دەکات کە من ئامادەم دژی ئەو یەکگرتنی ئەو دوو هێزە بچم کڕنۆش بەرمەوە بۆ جمهوری ئیسلامی من دەمەوێت نەچینە سەر ئەو مۆزوعات بەڵام دەمەوێت پرسیارەکەم ئەوەیە ئامانجی سەرەکی لە بەستنی هاوپەیمانیەکی استراتیژی چییە لە ئێستادا بەڕێز ئیسماعیلزادە من پێم وایە ئەم ڕێککەوتنە بەرە لە هەر شتێک حەولدانە هەبوونی ئیرادەیەکە وەخۆ سازکردنێکە بۆ سازبوون بۆ داهاتوو بۆ واتایی کە تۆ لێرەدا کۆمەڵی دوو هێزی سەرەکی هەر دوو هێزی سەرەکی دوو لایەنی سیاسی تەیە کە چەند ساڵە لە خەباتدان ئەم لایەنانە بەڵام هەست بەوە کردن کە ئەو لایەنە سیاسییانە پێویستە جارێکی کە بەخۆیاندا پستنەوە بە سیاسەتەکانیاندا پستنەوە بە تەنانەت سیاسەت دەرحەق بە یەکتریان کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا هەیان بووە ئەو ڕێککەوتنە لە پێشدا وەکو ئەوە دەبینم کە بە جۆرێک خۆ سازکردنە خۆ تەیارکردنە بۆ ساز بۆ ئالوگۆڕێکی داهاتوو لە شەقاوی ئەوەڵدا لە لایەنێکی تریشەوە کە سەیری دەکەیت پێدا چوونەوە بە سەر جۆری سیاسەتەکانیان دەرهەق بە یەکتری و کۆبوون لەسەر کۆمەڵێک خاڵی گرنگ بۆ سیاسەتی داهاتووی کوردستان ئەوەش واتایەکی کێ بێمە دەدا کە ئەو دوو لایەنە سیاسیە دەیانەوێت لە ئالوگۆڕی داهاتوودا دەستێکی باڵیان هەبێت بۆ چارەسەری ئەو شتەی کە وەکو دۆزی کورد دەناسرێت لە ئێراندا بڵێ ئایا بە تەنها دوو حیزب لە چەندین حیزبی ڕۆژهەڵات ئەم هاوپەیمانیە ئەتوانێت مەبەستی سەرەکی خۆی بپێکێت ئەوە وەکو پرسیارێکی سەرەکی دووپا دەکرێتەوە دیارە من ئاگاداری ئەوە نیم کە ئایا پێشتر پەیوەندیان بە حیزبیکەوە گرتووە کە لەگەڵیان ڕێککەون و ڕێک نەکەوتن یان حەولیانداوە پەیوەندیان لەگەڵ بگرن یان نا ئەمە وەک پرسیاری خۆیان دەبێ وەڵامی بدەنەوە بەڵام ئەوەی کە ڕاست بێت تۆ دوو حیزب ئەو ڕێککەوتنیان واژۆ کردووە کە هەردووکیان پێشینەیەکی دوور و درێژیان لە خەبات لە ڕۆژهەڵاتی کوردستاندا هەیە و هەبوونی ئەو پێشینە دوور و درێژە ڕەنگە ئەو زمینەیەش فراهەم بکات کە تۆ هەست بەوە بکەیت کە تەثیر گوزاریشیان زیاترە بۆ هێنە لە چەند ساڵی ڕابردوودا دەبینیت لە زۆربەی ڕاگەیاننەکانی کە حەدەکا وەکو ڕاگەیاننی ڕەسمی خۆی داوای لە خەڵک کردووە لە مانگرتنە گشتیەکاندا لە
کۆمەڵێک مانگرتنە گشتەکانی 22 کوشپەر دبینی زۆر بە خەڵک بە پێشوازی چوون و ئەما خۆی یەکێک لەو هێمانەیە کە ڕەنگە بتوانی بڵێ ئەم هێزانە تەأسیر گوزارترن لەوانی تر بەڵام من لەو باوەڕە دەم کە هەبوونی ئەو ڕێککەوتنە شتێکی پێویستە بەڵام شتێکی تەواوکەر نییە لە ناو تەنیا دوو حزبدا ئەو ڕێککەوتنە هەبێت بەڵام وەکو شتێکی پێویستی دەبینم بەڵام وەک شتێکی تەواوکەر نییە لە ڕاستیدا بەڵێ زۆر لەلایەنە سیاسیەکان بڵین واتە ئەمە بەستم لە هێزەکانی ترە لە ڕۆژهەڵاتی کوردستان ئەم کارەی کۆمەڵە و حیزبی دێمۆکرات پیان وایە پیان وایە کە ئەو کارەی کە بڵین ینی مەبەستم لەو هاوپەیمانەتی کە لەسەر چەند خاڵک بڵین پێکەوە ڕێککەوتن ئەو دوو هێزە و زۆر لەولایەنە نە باوەڕیان وایە کە ئەم شێوە ڕێککەوتنە دەبێتە هۆی دروستبوونی چەندین بەرەی جیاواز لە ڕۆژهەڵات داواتە ئەوان باوەڕیان وایە کە گوایە بڵین ئەو هێزانەی تر پراوێزکراون و دیارە مەراجعەیان پێ نەکراوە باسی هەمچون مەشارەکەتیان نەداونێ لەو پەیوەندیەدا کە خۆشیان وەکو دوو حیزبی سەرەکی بڵین پێناسە دەکەن جەناب چۆنی دەبینی یعنی هەڵوێستی ئەو لایەنە سیاسیانە بەنسبەت ئەوەی کە بڵین دیارە ئەو ڕێککەوتنە ڕێککەوتنێکی کراوەیە یعنی وانییە کە ئەم ڕێککەوتنە تەنیا لە نێوان ئەو دوو حیزبانەدا بێت و ئیتر ڕێ و دەرەتانی ئەوە نەبێت هیچ لایەنێکی سیاسی تر بێتە گەڵی و لە خاڵی لایەنی دووەمیشی ئەوەیە تۆ لە ناو ڕێککەوتنەکەدا تۆ تەنیا ڕێککەوتنەکەت هەیە بەرەیەکت نیە لە ناو ڕێککەوتنەکەدا چەند خاڵێکی گشتی سیاسی گرنگ بۆ داهاتووی سیاسی کوردستان دیاری کراوە و ئەم دوو حیزبا وەکو دوو حیزبی کوردستانی پێبەندی خۆیان بۆ خاڵانە ڕاگەیاندۆکە ئێمە بۆ خاڵە سیاسیانە پێبەندی من لەو باوەڕەدەم بەر لەوەی کە ئەوە سازبوونی چەند بەرە لە کوردستان بێت لە ڕاستیدا دیاریکردنی کۆمەڵێکی هەڵی گشتییە کە دەتوانین هەموو لایەنە سیاسیەکان لە کەسایەتی سیاسیەکانەوە هەتا حیزبەکانی کە بەدەیان شەهیدیاندا و چەندها ساڵە لە سەنگەری خەباتدان هەمومان پێم وایە دەتوانین لەسەر ئەو خاڵانە کۆک بین کە بۆیە لە خاڵی نۆی بەشی یەکدا هاتووە کە ئێمە پێبندین بە سندوقی دەنگدان یان باسی مافی دیاریکردنی چارە نووس دەکات ئەم شتانە لە ڕاستیدا کۆمەڵێک خاڵن کە پێشتریش بەردەوام لەلایەن کۆمەڵگای کوردستانەوە لەلایەن چینی ڕووناکبیرەوە داوا لە حیزبەکان کراوە کە پێبند بن بەو شتانە و بەردەوامیش لە ڕاگەیاندرا زارەکیەکانی حیزبەکان تەنانەت لە هێندێک لە بەندەکان لەناو ئەساسنامەی حیزبەکانیشدا هەموو وەختێک کاتێکدا دەڵام حیزبەکان مەبەستم تەنیا حەدەکە و کۆمەڵی شۆڕژێران نیە لە ڕاگەیاندنی لە ئەساسنامەی زۆربەی حیزبەکان ئەو خاڵانە وەک خاڵی پۆزیتیڤ و خاڵی گرنگی ناو ئەساسنامەکانیاندا هەیە دەیتا کە هەبوونی ئەو شتە پێم وایە لە سەرەتای یەکەمدا ناکرێ وەکو تۆ سازکردنی چەند بەرەیەک چاوی لێکەی ئەمە لایەکی پرسیارەکەی لایەکی تریش کە ئایا ئەو حیزبانە خسرخراونە پەراوێزەوە پێم وایە ئێستا زووە بڵین ئێستا کە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێک هەڵوێستی جوداواز لەولا ژیراوە لە بەرەی کوردستانیدا کۆمەڵێک شت لایەنی سیاسەتی کۆمەڵگای سیاسی کوردستاندا کۆمەڵێک رەخنەیە باز دەکرێت لەسەر ئەو ڕێککەوتنە لەسەر لایەنە فارسەکان کۆمەڵێک رەخنە باز دەکەن لەسەر ئەو ڕێککەوتنە بەڵام بەلای منەوە ئێستا زۆر زووە کە ئێمە بەو شێوەیە لەگەڵ ڕێککەوتن لە نێوان دوو حیزبی کوردیدا بەو شێوەیە هەڵسوکەوت بکەین و پێویستە کە دیارە ئێستاکە ڕوون بۆتەوە کە ئەو ڕێککەوتنە لە گۆڕێدایە پێویستە لایەنەکانی تریش هەنگاوێک بنێن بەوەی کە حەور بدرێ ڕێککەوتنەکە و ئەو بەرەی کە ئەو ڕێککەوتنە ئیمزا دەکا و لایەنانی کە ئەو ڕێککەوتنانە ئەو ڕێککەوتنە ئیمزا دەکەن بەرفراوانتر بکرێت لەوەی کە تەنیا دوو حیزبی کوردستانی هەیە بەڵام لەگەڵ هەموو ئەم شتانەش
سير نيا تو لا ركوتني لا ناوكو ملغاي سياسي كردستان دا اويك دلن تيفيكي زور بربراوت لانو جروهي سياسي هيك براستي كوكر نوي همو اوانا بتايبت جواي او يقدو زيابونوي كلاناو حزب سريكي كان دارويدا كوكر نوي همو اوانا براستي كاريكي زور عستما اگر نلين كاريكي زور براستي كاريكي زور عستما ليرجدا رنجا لاني ركوتني كش واجو كري بمرجك كأو ركوتنانا وكو أم ركوتنا ركوتني كي شفاف بيتو لا برجواندي نتوي كردابيت بروانا كم زور جيك خالكي وكو خالكي نري تاوي لكري لاني كي نيجاتيف تاوي لكري بلان خو أو لانشي هي أقر همو او رك او لان سياسي انا لسري باز رك كون رنگا بو کوملگای سياسي بو کوملگای كردستاني استا و بو کوملگای سياسي ده هاتوي كردستان اگر بريار بيت الو گورگ لتاران دارو بدا و تناند لشت چونيتي الو گورك و تناند لسر ماوي الو گورك ده همو شتانا به گمان تاثيري ده بيت چون استا او مميق راستي كه هیز سیاسی کانی کردستان لگل همو پرجوبلاوی کان لگل همو رنگ خالی نریق که هیان بید یکی بلا قدرت منترین لان سیاسی کانن که دتوانن تأثیریان لسر آلو گورکانی دا هاتو ایران دا هبید که اگری هر وقت دزانی للاین اپوزیسیانی فرس و بلین دجایتی که زوری او رکوت ندکری جناب تن هوکاری او دجایتی بوسی در جرنوا یک شد که لیکم راگانکانی بیاین لیکم راگانی لعن سیاسی کانی اوی که لوگ لعن سیاسی خوی لعن سیاسی سراسری دناسب و لعن فارس کان لیکم راگانکانی لیکم دامزراوکانی انداکا تو بردوام دی بینید ولی میجوی سیاسی ایرانش دادیم تا اویا احزابی که لطهران سازدکرین و احزابی که با معنوی در صلاد لمرکز دا یا معنوی در صلاد لدست نتوی فارز دا حول دادن او احزاب اخوان با احزابی که سراسری دادن خوی در سرطا دا اما یک شد دا خلق کنید امال ایران دا حزبی سراسری من نیا هیچ حزبک نکرد خوی بس حزبکی سراسری داند با ماهوی که زور کم رنگ بکرد حزبی تو دل میجو سیاسی ایران دا هم تایی بدمندی بده اوش لماهوی چی ازگار کم دا که در انزام او سراسری بونه تنیا دگره تو سر اوی که لگل لاین سیاسی کانی آذربایجان و کردستان رکوتنی هبوا بس الیل دا ایم دبی او شتوان لبر ساو بید که فاسکان وکو نتویی که بالا دست بردوام تنانا لدى مزراني حزبكان يعني وحتى يستا بردوام حولي اوان وك اخوان وكو حزبكي سراسري حزبكي قولا حزبكي بقول فارسي تعريف كان اما تعريفكي اخوانا لاخويا بلان لبران بر امر لا تسمان ديوا لما قد بين بيجوي سياسي ايران تاوليكي بوانا هل امسي سالة با زور نقرينا ودواوا هل امسي سالة تو فتوای خمینی ته که لبیستو هشتی مردادی سالی پنجاو هشتا فتوای صادر دکن هر کسی که اگاداری جریاناتی سیاسی ایران بید زور بباشی دزانه که روش بیستو هشتی مردادی سالی پنجاو هشت خمینی لطهران تنیا یک لاینی سیاستی ایران بود درست بو وکو کاریزمای سرکبه که کاریزمای سیلی دکره بلام زور حزبی که بو وکو مجاهدینی خلق وکو چری ککان وکو حزبی چودا وکو جمهوری خاکان زور لاینی که سیاسی که بون که لگل خمینی نبون یا بلین بو شویا بتواویتی دنگی خمینی هم قبول نبون گچی لسر باسی کردستان که خمینی فتوه ساده دکار دعوه لحیزه چکدار کنی دولت دکار که حال کتن سر کردستان هیچ حلویسته وقتا که کسیش نبینی که لجی راوسته للان نتوی فارسا اما واقعیت هنبوی مدر دخواد که
ترلای اویکا بردوام فاسکان حولیوان دا اخوان وکو باوشین توکانی که دیاری بکن او باوکیتیان اتا او جگایب وکا هستیان با مترسین کردو لگاین او نتو یا اتا او جگایب وکا او نتو با دستموی خوان زانی وکا اما لایکی قزیکه لایکی قزیکش اویکا ایا لیردا اگر تو تنانت باسی ما في دياري كرني تارا نوس بكيتو لويش لا يكيق لرقا كاني دابين كرني ما في دياري تارا نوس مسألة استقلالية مسألة سربخوية آية براستي نتوكاني إيران ببشتو بتايبتي كل حقيقة وشتان هي وكو داني من في موها أو ميجوي سياسي إيران في ماندلت لمیجوی سیاسی ایران ده لدوی دولتی تشکیلی دولتی مدرن لزمان رضا خان و لسلطه این 1304 و تنانت بگهند بگرین و لمشروطیت بوده و اقلانیتی که هبوه که بردوام نتوکانی ایرانی سرکود کردوه و کمالگای ایرانی به همو او آلو گورا به همو او رنگا و رنگو جوازی یعنی که هیتی برو یک رنگی و برو یک ملتی و برو یک معنی بردو بله او اقلانیتا در انزامی تنیا او بو که بردوام لکمالگای ایران دا ام دیکتاتور رو او دیکتاتور هاتو تسرکار و اوانا و جوازی اوی که بردوام بوته هوی هوینی اوی که بردوام لناوان دا دسالاتی که دیکتاتور دسالاتی قورخ کرد بید در انزامی که تریشی و اویش اوی که نتوکان ایران زیادتر لناوان کشاو نوا زیادتر لناوان پرنگاو نوا تو لمیجوی کرد اگر بینین سیمی بین چند دین جنوساید من هیا كراوة لا اويكا كردا كان انا قلت له انا بشكل بشكيت لايران لويكا حول دراوة لباري ديموغرافية وكمال جاي كردستان بقورن لويكا حول دراوة لباري فرهنجية وزخطو بشارف كان اسر كردا كان لويكا تو تنانت لنا وراقا ان كان دا بردوام مروفي كل وكسايتيكي خواري كومالغا وكسايتيكي نخويندوار وكسايتيكي ناشارزا وكسايتيكي زور ناحظ بردوام در دخلت لنا وراقا انكاني سنسالي ايران نك او متايبت بكم بصالاتي كوماري اسلاميني يا فيش كوماري اسلامي جو كاردكرا همو امانا بحيويني اوان كا او نتويا دور كيبتو لدى الصلاة لدى نتوي فارس لسرطادة و اما لايكي قزيقية تو ليرا كومالك بلغت بدستوي ببي ميجو كلو ميجوه و ميجوه كيشت لبردما لو ميجوه دا نتوي كرد بردوان سوساوتوا بردوام توشي جنوسايتاتوا بردوام نخبكاني لبين چون لسرتي لسر صادترين وسرتايترين ما فكاني سرتاي يك نتوا يك كمنا يك قوم يك قال يهرشت كابيان خوش نيم بنا لسر صادترين شد يعني نك لسر اوي كتو عاية داوي استقلال كلو عاية داوي استقلال لسر صادترين شد استكمن او عمو مجوام او بلغانا بدس اويا انا مني كرد بيبيم زمانت بدن بنتوي فارس كلي ايران جيانا بموا يا اوه نتوي بالا دستك دبي بقي ميجو بقي او كاراني كردوتي بي زمانت بمن بدا بلا ان في موا من وكو كردك وكو ازريك وكو بلوتك استد بين نتوكاني اوه دردونج بن لقل لهر سياستيك لهر ترحيك لهر بروجيك لناوان ايران دادا درجة او سياستا كابرايكي باستاري سربة جمهوري اسلامي دي درجة يعني كابرايكي بقول جمهوري فاي فارز يعني بيعتناند يستقلو آخر راقياندن دادا بينين كومالك دموتشاوي كومونيستيش هاتون لناو راقياند كان انزا كردوكا اما یک کم زداره که ریفورم خوازه که نیو کماری اسلامی کومونیستی که 30 سال و تنیا شانازی کومونیست بونی و دین دسر یک خال کوب دبن و دیر او تیفا و سیعلم و سیاستین ده ایت جوازی که نیو و بهمویان کوکن دسر اوی که زخت و فشار بخنه سر نتوکان ایران بلام لیر دا پیویستا بر لوی که اوان رخنه
ڕێکەوتنی بگرن کە ئایا کۆمەڵێک دەستەواژە لەنێو ئەو ڕێکەوتنەدا هەوێنە بۆ جیابوونەوە لە ئێران لە واقعدا وان دەبێت بمێژووی ئێراندا بچنەوە ولەو جێگانەیدا کە تووشی هەڵەبوون بە جوانی بیخوێننەوە ئەم جارەکە ئەوان بێن ئەو زەمانەتە بە نەتەوەی بەو نەتەوە زۆرم لێکراوەکان بدەن کە جارێکی تر مێژوو بۆ ئەو نەتەوانە دووپات نابێتەوە مێژووی منی کورد لە ئێراندا هیچ شانە هیچ شتێکی تێدا نیە غەیری دیتنی بەردەوامی خوێن بەردەوامی ئازار و ئەشکنجە و ئەوەی کە تەنانەت ئەگەر بیست بێتم زمانی خۆشم بخوێنم لەبێ لە خۆشبنی ماڵێدا و زۆر بەترسم لەسەوە بیخوێنم وەکو دواییین پرسیار ئەو پرسیارەیە ئەویش بەڕای جەنابتان لە قۆناغی ئێستا هێزەکانی ڕۆژهەڵات دەبێت چۆن هەڵسوکەوت بکات لەگەڵ لایەنە سیاسیەکانی دیکەی ئێران یعنی غیر لە کورد مەبەستم لێدایە وەکو دواییین پرسیار من پێم وایە باوەڕ بەوە نییە کە ڕەوتێکی رادیکالیزمی سیاسی بگرینە بەش دەرحەق بە نەتەوەی فارس و دەرحەق بە لایەنە سیاسیەکانی ئەو نەتەوەیە بەڵام لەو باوەڕەشدا نیم کە هێڵی سووری بەرژەوەندیەکانی نەتەوەی کورد نەتەوەی غەیری کورد دیاری بکات بەس دێنە سەر ئەو قسەی کە هەر ڕاگەیاند هەر هەڵسوکەوتێکە لە ئێران هەر ڕووداوێکە لە ئێران ڕوودەدا ڕاستەوخۆ چارەنووسی بە نەتەوەی کوردەوە گرێدرا نەتەوەی کورد ڕاستەوخۆ چارەنووسی بەو ئاڵوگۆڕە بەو ڕەوتە سیاسی هەیەکە لە ئێراندا لە ناوەندی ئێراندا ڕوودەدا ڕاستەوخۆنت چارەنووسی نەتەوەی کورد گرێدراوە پێوەی بەڵام لەگەڵ ئەوەش دەبێت ئێمە لایەنەکان زیاکەینەوە هەموو لایەنێکی فارس لەو باوەڕەدانین کە تند بن لەگەڵ ئێمە بە شێوەیەکی رادیکال لەگەڵ ئێمە بەر کورد لایەنێکی ناحەزیان بێت پێم وا هەموو ئەم شتانە لێنەوە دێنێتەوە سەر ئەو بەحسە کە دەکرێت بە دانیشتن بە لێک تێگەیشتن بە لێک حاڵی بوون زیاتر زەمینەی ئەوە فراهەم بکەین بەستێنی ئەوە بینینە دیکە کۆمەلگای ئێران کۆمەلگایەکی بەرەو دیموکراتی دیموکراتتر بێت باشێکمان لەبیر نەچێت لە کۆمەلگای ئێران کۆمەلگایەکە کە تا ئێستا لەگەڵ ئەوەی کە جیاوازی کۆمەلگایەکە جیاوازی هێزگار زۆری تێدایە چەندین نەتەوە تێدا دەژی بەڵام تا ئێستا بەردەوام یەک دەنگی لەبیستراوە بەردەوام یەک ڕەنگی لێ دیتراوە تۆ بەردەوام دیوتە یان دەسەڵاتێک لەسەر کار بووە دەنگی و دەسەڵاتە دیوە ئەم جیاوازیانە نەدیتراوە ئەو کۆمەلگایە بە کورد و بە فارس و بە تورک و بە هەموو نەتەوەکانیەوە ئەگەر سەیر نییە وا فکرکەنەوە کە هەبوونی بەرژەوەندی یەکیان لە واقعدا چێشێ بۆ ئەلیکیان ئەمە زۆر شتێکی سەیر نییە چون تۆ هیچ دەرتانێک نەبوو بۆ دەنگەکانی کە بیستی ئەو دەنگانە لە پاڵێتترین بیستی ئێمە لەبێ حەولمانەوە بێت کە بتوانین ئەو دەنگانە لە سەرەتادا هەتا ئەو جێگایی کە دەکرێت لە کن یەکتریان کۆکەینەوە بەڵام بەڕاستیش نەکرا یان ئەو شتێک کە دەڵێن تێچووی کۆکردنەوەی ەو دەنگە جیاوازانە لای یەک هێزگار زۆر بوو پێم وا دەبێت بیر لە ڕێگای تر بکەینەوە جیاوازی کە جیابێ لەوەی کە تۆ دەنگەکان کۆکەیت زۆر زۆر سپاس ئاگری ئیسماعیل زادە بۆ بەشداری لە بەرنامەکەماندە بینەرانی خۆشەویستی کۆمار تیڤی بەم شێوەیە لێردا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەمان بۆ هیوایی کە جێگای سوود و ڕەزامەندی گشت لایەکتان بێت بە ڕەزان تا بە گەیشتنەوەی یەکتر هەر شادی و بەختەوەر